عارەقەکەمان دیارە. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الكتاب كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم إنا نعوذ بك أن نشرك بك شيئا نعلمه، ونستغفرك لما لا نعلمه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم بك أقول، اللهم بك أستعين، اللهم آمين. برایانی بەڕێزم، خوشکانی بەڕێز، السلام علیکم ورحمة الله وبرکاته. بە پشتیوانی خوای پەروەردگار لە دەرسی مقدمە دێمەوە خزمەتان کەم بۆ دەرسی پێنجەممانە. خوای پەروەردگار بۆ خاتر اسمی عظەمی خۆی بمان کا بە ئەهلی قورئان و زبانمان پاراو کا بۆ جوان خوێندنەوەی قورئان، و پاشان خوا بە فەضلی خۆی بە یارمەتی خۆی وامان لێ بکا یاساکان و ئەحکامەکانی قورئانیش لە ژیانی ڕۆژانەمانە زیندوو بکەینەوە و خۆمان ڕاست کەینەوە بە جێبەجێکردنی قورئان. ئامین یا رب العالمین. لە دەرسی پێشووە باسی صفەتی تەفەشیمان کرد کە وتمان صفەتی شینە، واتە کۆتا دەرسمان بوو لە باسی صفاتە کە وتمان صفات بریتییە لەو کەیفیەتە چۆنیەتی خوێندنەوەی پیت، مەخرەج دەرچەی پیتە، پیت لەکوێوە دەرئەچێ. بەڵام ئەمە باسمان کردمان جاری وایە سێ پیت لە یەک مەخرەجەوە دەرئەچن. ئەی باشە بەچی لێک جیا ئەکرێنەوە؟ بە صفاتەکانیان لێک جیا ئەکرێنەوە، وەکو سین و صاد. ئەگەر ئەمیان ئیستیلا و ئیطباق صاد، ئەگەر ئەوەی جێبەجێ نەکەم ئەو کاتە صادەکەشم بۆ ئەبێ بە سین. ئەی ئەگەر سینەکە ئیطباق کەم، ئەی ئەم کاتە سینەکەم ئەبێ بە صاد. بۆیە کۆمەڵێ برا لە جای بڵێ المستقیم ئەڵێن المستقیم. بەعکسیشەوە کۆمەڵە لە جای ئەوەی کە بڵێن الصادق ئەڵێن چی؟ الصادق، یان ئەڵێن یەسطون، خۆی یەسطون ئەیکەن بە یەس. ئەوە دەرسی پێشوو باسمان کردن، لەبەر کەمی کات نامەوێت دووبارەی کەمەوە. کۆتا سیفەت کە پێی گەشتین بە پێی منظومە، بە پێی مقدمە، ئەگینا ئێمە سیفەتێکی بۆ زیاد دەکەین کە بریتیە لە غونە دوای ئیستصالە ئینشاءڵڵا کە لە شعرەکانە نەهاتووە. کاتێ فەرمیە. وللتفشي الشين ضادا استطل. پیتی ضاد سیفەتی ئیستیتالەی تیایە و تاکە پیتیشە کە ئەم سیفەتەی تیابێت و ئەم پیتەش و ئەم پیتەیش تاکە پیتە کە ئەم سیفەتی ئیستیتالەی تیایە. ئیستیتالە واتە درێژ کردنەوە، درێژ بوونەوە، درێژ بوونەوە ئیستیتالە. و حتا زبانی عەرەبی هەندێ پێوتێ لغة الضاد. شێخ کە پێمانە فەرمێ ضادا استطل پیتی ضاد استطالە بکە. استطالە یعنی الامتداد، امتداد مانای درێژ بوونەوە. بریتیە لە چییە؟ وەکو شێخ ئەیمەن ئیشارەتی پێکات دەفەرمی هي اندفاع اللسان وجريانه من مؤخرة الفم إلى مقدمته حتى يلامس الأسنان. واتە بریتیە لە اندفاع اللسان پاڵنانی زوبان، ئێ پاڵنانی زوبان لە کاتی وتنی نطق کردن بە پیتی ضاد لە دواوەی دەم. بۆ ئەڵێن لە دواوەی دەم؟ وتمان پیتی ضاد ئەمە زبانمان، ئەمە چی پێوترێ؟ ئەمە لێواری زبانە، حافەی زبانە، بەشی کۆتای ئەقسای حافە، بەشی کۆتاکەی ئەدا لە چی؟ ئەدا لە بەشی ناوەوەی کاکیلەکانی دواوە هی سەرۆ. ئەو کەوابوو چی بوو؟ ئینجا لەوێوە هەوا پاڵی ئەنێت. ئانیەم بڵێن کاکە ئێمە ئەمە زبانمانە، ئەمە کاتێ ئەمە کاکیلەکان کە ئەکەوێتە ئێرەوە ئەم زبان ئا لێرە لێدات کە لێیدا ئە ئاوانە دێ بەرەو پێشەوە. کاو شایەتەکەی من ئەوەتانێ کە ئەفەرمێ اندفاع اللسان وجريانه دێت ئەجوڵێت. کەوابوو پاڵنانی زوبان لە کاتی وتنی پێتی ضاد لە دواوەی دەم، مەبەستە چیە لە دواوەی دەم؟ بەشی کۆتایی زبانمان حافە لێوارەکەی، ئەمە زبانە، ئەمە لێوارەکەیەتی، ئەمە کۆتایەکەی لە کە جگە لە کۆتا دانمان کاکیلەکانمان لە دواوەی دەم تا پێشەوە، ئێ تا وەکو سەر ئەم زوبانە ئەگاتە کوێ؟ ئا ئەگاتە ئامە دانە دانەکانی سەرۆیە تا وەکو ئەگاتە چی؟ دانەکانی سەرۆ تا وەکو ئەگاتە ڕیشک، ئەسڵ ئەو گۆشتەی کە دانەکەی گرتووە لیثە، تاوەکو سەری زوبان بەر بنی دوودانی سەرەوە دەکەوێت، ثنایا العلیا. ئەوەش بۆ ئەفەرمێ ئەمە هۆی چییە ئەم شتە ڕوو ئەدا؟ ئێمە وتمان ئەم پیتە پیتی ئیطباقە، ها ئەمە زبانە، ئەوە نییە، ئەمەیشە ئەمە مەڵاژوومانە. ئا لەم بەینە هەوا هەیە، ئەو هەوا بەهۆی زەختی ئەم هەواوە، ئێستا لە ڕەسم پیشانتان دێ، بەهۆی لەم بەینە هەوا حەسر بۆ ئیطباق بۆ ئەوترێت، هەوا حەسر بۆ پاڵی پێوەنێ، بەهۆی ئەوەش لەژێر کاریگەری ئەو هەوای لە دواوەی زبان و دێ و زبانە لە بەینی مەڵاژوومان لەگەڵ زبانە حەسر بووە، هەواکە پاڵی پێوە ئەنێت. یەک شت بزانن، تاقە پیتێ کە لە مەخرەجی ئەجوڵێت، تاقە پیتێ کە لە دەرچەی لە مەخرەجەکەی ئەجوڵێت بریتییە لە پیتی ضاد. ئا لێرە یەک شت هەیە گرنگە ئاگاتان لێ بێت، ئەویش ئەوەتانێ وەکو باسمان کرد، یعنی ئەم جوڵەی زبانە چی بوو؟ ئەوە بەهۆی ضەخت و کاریگەری ئەو هەوایە لە بەینی زبان و مەڵاژووە هەیە کە دێت پاڵی پێوە ئەنێت. لێرە خاڵێکەی هەمووان ئاگامان لێ حەزەکەم بزان. صوت يجري فيعطي صفة الرخاوة، دەنگەکە کەڵی ئەو دەنگە دەنگێکە دێ درێژە بێتەوە، ئەمە صفەتی ڕەخاوە بەوە ئەوترێ. یعنی چی ڕەخاوە؟ کامتان لە بیرتان ماوە عەکسی چییە؟ ئافەرین، وەڵامیان دامەوە لێرە. ڕەخاوە دژی شیدەیە. وتمان ئێمە چیمان هەیە؟ کۆمەڵێ صفات دژیان هەیە، کۆمەڵێ دژیان نییە. ڕەخاوە من شدەمان هەیە، ئەو پیتانەی کە دەنگیان عدم جریان الصوت، دەنگی لەگەڵە نایەت. وەکو چی؟ ئە دەنگ ناتوانێ، ئەجد و قەتین بەکەت ئەق، ناتوانین دەنگ درێژ کەیتەوە، بەڵام ئەڵێم ش س. لێرە کەوابوو دەنگ، ئەم دەنگ درێژکردنەوە ئەوە سیفەتی ڕەخاوەیە لە ضاد. ئەی باشە ئێمە ئیستیتالەکەمان چییە؟ زبان جوڵاندن. زبان کە بەرەو بەهۆی هەواکەوە بەرەو پێشەوە دێ، ئەم دیقە ئاگاتان لێ بێت کە زبان کە دێ بەرەو پێشەوە وە کۆمەڵێکیش نییە کە وەکو باسمان کە تاکە پیتێکیش کە لە مەخرەجی ئەجوڵێت پیتی الضاد. ساحێبی کتێبی تەیسیر ئەبو عەمری دانی کە یەکێکە لە عالمە گەورەکانی قرات ئەڵێ استطالە صفەتی پیتی ضادە بۆ ئەڵێ لەبەرەوەی مەخرەجەکەی ئەو ئەڵێ يبدأ من أول حافة اللسان ئەمە حافەی لیسان لێوار من أقصى بەڵام لە دواوەی زبان وينتهي إلى مخارج الطرف ئەمە چی ئەمە طرفی لیسانە بەشی پێشەوەی زبان مەخرەجی لام و ڕاء و نونە بۆیە هەندێک لە کتێبەکان بەرچاوتانەکە ئەڵێ إلى مخرج اللامی ال بۆیە لێرە ئەڵێ ئا لەبەر ئەوەیە پێی ئەوترێ مستطیلە صفەتی استطالە لەبەر ئەوەی بۆیە من جار وا ئیشارەت باش دەکەم هەندێ بران دێڵ بزانن کە زانایە بەو شێوە ئیشارەت پێکردە زانایەکیش بەم شێوە ئیشارەت پێکرد ئەو ڕسمەی کە ڕسمەکان لە ئەبینین وانی کاک هۆنگیان ئەو ڕسمەی کە لە بەرچاوتانە کە پێشتریش ئیشارەتمان پێ کردووە ئەو مربعاتە شینانە وەکو باسمان کرد ئەوە شوێنی وەکو فشار و پاڵپێوەدانە ئا لەویانە بە زەخت لێواری زبانمان ئەدا لە بەشی ناوەوەی کاکیلەکان ئەوە مەخرەجەکەیە کە من ئیشارەتی پێکەم ئەی ئەو مرەبعاتە زەردانە ئەو ئەو شوێنانەیە کە بەری ئەکەوێت بەڵام بە هێواشی ئەگا پێی بە هێواشی پاشان تەماشای ئەمە بکەن ئەوە مەخرەجی درێژترین مەخرەجی هەیە درێژترین مەخرەج کە هەموو ناودەم ئەگرێ بیتان ئە ئەوانی جگە لە دوودانی ئەخیر ئە ئەوانی ئەو ناودەمە ئەوە ئەگرێ ئەو مەڵاژۆ لە دانەکان و ئە ئەوانی ئەوای گرێت پاشان تەماشای ئەو سەهمە سپیانە بکەن ئەوە ئەو هەوایە کە باسمان کرد سیفەتی ئیطباق بریتە لە حەسری پەنگ خواردنەوەی دەنگ لە بەینی زبان و مەڵاژووە جا ئەم هەوا کە پەنگ ئەخواتۆ پاڵ ئەنێتە زبان و نەختێک بەرەو پێشوەی ئەبات استطالە ئەو چیە کە پاڵنانی زبان سەوتەکەیە پاڵنانی زمان جوڵەی زبان پێوتێ استطال ئەی دەنگەکە ڕەخاوەی ئەو دوو کەلیمە ئەوەسم ئاگاتان لێبێ برا و خوشکەکانم دەنگەکە سیفەتی ڕەخاوەیە جوڵەی زبان ئەکە ئەجوڵێ بەرەو پێشەوە هەموو دانەکان ئەگرێ ئەمە سیفەتی استطالەکەیە ئا لێرە ئێمە وەکو مقدمە شعرەکان کۆتایی بە باسی صفات دێت بەڵام ئیضافەن بۆ ئەوەی کە ئێمە غنە کە مەخرەجێکی تایبەتی هەیە یعنی ئەمە صیفەیە کە مەخرەجی سەربەخۆی هەبێ غنەیە مینگە مینگە بەشێکە لە پیتی میم و نون ئەگەر لەبیرتان بێ کاتی خۆی خوێنمان کاتی ئەڵێم لوتم بگرم دەرناچێ ناتوانم کاتی ئەڵێم کەوا بوو نون بەشێکی لە لێوەکانەوەیە بەشی دووەمی لە خەیشومەوەیە لە ئەو بۆشایی ناولوتە و نەیلوتەیە ئەم نونیش بەشێکی لە پێش زبانوەیە ئەدا لە بەشی سەرەوەی حەنەکی ئەعلا لە بەشی دانەکانی پێشۆ ئەن ئەن ئەی ئەو بەشەکەی لە لوتەوەیە بەڵام برا بەڕێزەکانم خوشکەکانم درێژکردنەوە مەبەستم چییە لە درێژکردنەوە؟ لە ڕووی زەمەنی دەنگ و مینگە مینگە غونەی کە لە لوتۆیە ئەوێتە سیفەت لە ڕووی یانی شەڵێ مامۆستا ئەڵێ غونە خۆتان خوێندوتانە و ئەیزانن کە لە ڕووی دەنگەوە غونە ماوەی زەمەن ئەزمینەتە لە غونە هەندێک عولەما لە پێنج هەندێک لە عولەما لە چوارە شێخ ئەیمەن چوارەکەی هێناوە کە ئیشارەتی پێکەن ئەکمەل ئەکمەل یعنی چی؟ کاملترین مینگە یعنی تەواوترینیان دوو کامل یعنی تەواو ئەنقەس یعنی ناتەواوترین ناقص یەعنی ناتەواو. ئەڵێ مامۆستا ئەمە یانی چی؟ ئەمە وتم هەر کاتێ ئێمە بینیمان نون و میمی شەدەدار لە ڕووی درێژکردنەوەی دەنگەکەوە سیفەتە، نون و میمی شەدەدار پێی ئەوترێ اکمل الغنە. یانی لەو پەڕی تەواویدا، تەواو ترینیان، ولکن اللە سلم فی الیم. ئیمما ئیمما شایەتم چیە تیارە میم شەدەی لەسەر بوو نون شەدە تەنانەت کە ئەوەسم لەسەر یڵێم چی وەلاکن ناڵێم وەلاکن بوەسم نە بەس فەتحەکە ناخوێنمەوە دوایەوە لەم ئیخفا کە مینگەی کاملی پێ ئەوترێ تەواوی پێ ئەوترێ الغنە کاملە وانە کە بریتییە لە نون و میمی شاراوە یان ئیخفاکان بۆ نمونە معلومی جەنابتە الإنسان في أنفسكم أنفسكم کەوابوو ئەمەشیان بریتیە لە چی؟ تەواو. مینگەی ناتەواو ناقص بریتیە لە ئەو شوێنانەی کە سکونن. لەویان چی بوو؟ شاراوە، ئیخفا بوو. لەمیان وەکو ئەنعەمتە ئەن وەنی ئەنعەمتە عەلەیهیم الحمد بینیتانە کە ئیشارەتەکەم الحم میمەکەم مەبەستە ئەنعەمتە عەلەیهیم ئەنعەمتە عەلەیهیم نون و میمەکە کەوابوو ئەمەیەکە سەمیع عەلیم عەلیم ناڵێم عەلی میمەکەتان نەبیست ناشڵێم عەلیم درێژی ناکەم سەمیع عەلیم ئەمەیان چی بوو؟ بەڵام لەم ناتەواوتر ئەنقەس ئەوەیە کە حەرەکەی لەسەر بێ یعنی فەتحە یان ضەمە وەکو چی؟ بئس ما یەئمورکم ما لەگەڵ یەئمور یەئمو میمەکەم مەبەستە باشە کەوابوو لێرە نمونەکان خۆتان دوایەتان ئینشەڵا هەر لە قورئان هەر ئایەتێ بخوێنەوە دێتە بەرچاوتان ببین هەر نونیە هەر میمێ فەتحی لەسەر بوو یا ضەمە وەکو ئایەتی ئیشارەتم پێکرد قل بئس ما يأمركم به إيمانكم شایەتم تایە چییە کەوتم یەئمورکم ئەوڵێ مامۆستا ئەمە چی بوو ئەمە وتم لەبەرئەوەی ئیخفایە پێی ئەوترێ چی؟ کامل. بەڵام ئەوە دەرزی چوارەمم نەبوو. ئەوەی کە من مەبەستم بوو ئیمە ما میمەکە فەتحەیە میمەکە فەتحەیە ئەو شایەتەکەم لەسەر ئەوە بوو دێینە سەر ئەوە ئەڕۆینە سەر بابەتێکی تازە بە پشتیوانی خوای پەروەردگار کە بریتیە لە باب التجویدی. ئێستا ئێمە پێناسەی تەجوید لە دەرسی ئەمڕۆمانەوە دەست پێکا. تەجوید وەکو خۆتان ئەزانن ئێمە شێخ کە دەست پێکا فەرمێ والأخذ بالتجوید حتم لازم من لم يصحح القرآن آثم. قورآنە هەم بە ڕیواتی ابن کەثیر وا ئەخوێنرێتەوە هەم لەبەر شعرەکەش بۆیە ئێ وایە ناوێتی. دووەم لە هەندێ نوسەخە من لم يجود القرآن آثم. کەوابوو پێشەوەی من دێڕە شعرەکە باس کەم با بزانین تەجوید چییە تەجوید بابی تەفعیلە مەصدەرە فعل يفعل تفعيلا جود يجود تجويدا تجوید یعنی اذا اتى به جيدا هەر شتێ جوان پێ هەڵسی بە باشترین شێوە پێ هەڵسی ئەو پێوترێ تەجوید تەجوید یعنی ئیتقان کردن ئەو ئیشەی کە بە جوانی بە تێر و تەواوی یان چی بە تێر و تەواوی بە پوختەیی مامۆستا چی بە پوختەیی ئەڵێم کەوا بوو پوختە بێ لەوەی کە زیادی کەی شتی بۆ زیاد کەی پوختە بێ لەوەی کە لێی کەم کەی کەوا بۆ ئێڵێشی کەوا بۆ ئەحکامەکان جێبەجێ نەکەی ئێستا برای وا هەیە بۆ نمونە کەسرە ئەکا بە یا ئێمە حەرفی زیاد کردووە ئەمە کەسرەی کرد بە یا حەرفی زیاد کردووە هی وایە نەخێر ضەمە ئەکا بە واو دەڵێ إياك نعبد ئەوە ضەمەی خۆی نعبد ئەیکا بە نعبد ئەیکا بە واو ئەمە کەوابوو چی بوو زیادەی کرد حرفێکی زیاد کرد لە قورئانە کەوابوو ئەی نەقص ناجاری وایە یا ئەکا بە کەسرە جاری وایە واو ئەکا بە ضەمە لە جای بڵێ قالو ئەڵێ قالو واوەکەی کرد بەچی کردی بە ضەمە هەروەها ئەگەر بۆ کەسێک کە بە جوانی بێ قورئان بخوێنێ مەد کەم کردنەوە بۆیە ابن الجزري پێمانە فەرمێ فالتجويد هو حلوة حلية التلاوة وزينة القراءة. ئێستا باسی ئەکەین بزانم تیلاوە چیە و قیرائە چیە. تیلاوە بریتیە لە خوێندنی دەرس کە ئینسان ڕۆژانە ویردی خۆت بخوێنی و تیلاوەیە. برای وای ڕۆژ جزی قورآنە خوێنی وای ڕۆژی نیو جزء تیلاوە کە لەگەڵ قیرائە و تیلاوە و ئەدا پێکوە هاتن ئەگەر پێکوە هاتن گەنا تیلاوە خوێندنی قورآنە بەڵام ئەگەر ئەدا و تیلاوە قیرائە پێکوە هاتن تیلاوە بریتیە لە ویردی ڕۆژانەی خۆت لە قورئان خوێندن. ئەدا بریتیە لە قورئان خوێندنت لای مامۆستاکەت. قیڕاءە هەردووکیان ئەگرێت و بە هەردووکیان ئەوترێ. ئەڵێ حلی عەن جوانی تەجوید بریتیە لە جەمالیەت جوانی تیلاوە و خوێندنەوەی قورئان وهو إعطاء الحروف حقوقها پیت کە حەقی بدەی. ئێستا ئیشەڵا باسیەکەین حەقی پیت بریتیە لە سیفەتە لازمەکانی کە تۆ بە من ئەڵێی مامۆستا ئەڵێم خۆ سەضغطین قیض چی ئەڵێم حروفی استعلا استعلا صفەتی لازمە ئێ کەوابوو مستحقە بەچی کەوابوو ئەم پیتە حەقەکەی حەق بریتە لەو صفەتەی لێی جیا نابێتەوە یانی ئەو صفەتانەیش کە لە پیت جیا نابنەوە وەکو شیدە و جەهر و ئیستعلا و هەمز ئەوە لێی جیا نەبووە ئەوە حەقەکەیەتی بەڵام هەندێ پیتەیە بەهۆی تەرتیبی وە لەگەڵ حەرەکەی گۆڕانکاری بەسەرا دێ وە نەڵێم ری ناڵێم ڕی کەسرە کەوتە ژێر ڕایکە بە ری فەتحە بڵێم ڕا ها کەوابوو لێرە ئیستعلا یان تەرقیق بۆ پیتی حەرفی ڕا ناڵێم حەق بۆ لەبەرئەوەی ئەمە لێی جیا ئەبێتەوە. ئەلیف ئەگەر حەرفی ئیستعلایی لە دوا بێ من ئەڵێم چی؟ وإذ قال ربك قا بەڵام ئەڵێم قل أعوذ برب الناس النا بە چێ خوێنە بە تەفخیم ئەلیفەکەم نەخوێندوە لەبەر حەرفی ئیستعلایی لە دوا ناتوە کەوابوو لێرە کاتێڵێ حەق ئەو سیفەتە لازمانەیە کە لێی جیا نابێتەوە مستحق کاریگەری کە ئەڵێم ئەمە تەفخیمە ئەڵێم ئەمە حەرفی ئیستعلاء ئەڵێ مستحقە بە چی ئەڵێ مستحقە بە تەفخیم مستحق بەوە ئەوترێ بزانم شایستەی چییە مانای چی ئەم کەلیمە ئەڵێ کەو کاتە ئەڵێ بەشێ لە زبانت بەرزە بێتەوە هەواکە بەرزە بێتەوە بۆ مەڵاژووت ئەمانەی کە باسی ئەەکەین مستحقی ئیستعلاء کەوا بۆڵێ بریتیە وە اعطاء الحروف حقوقها وترتیبها مراتبها آه مرتبە مرتبەی استعلاء کە پێشتر خوێندومانە ئەگەر فەتحە بێ و ئەلیفی لە دوا بێ قەڵەوترە لەوەی ئەگەر کەسرەی لە ژێر بێت ئەوێ ئاگامە لەو تەرتیبانە بێ ئێمە وڕد الحرف إلى مخرجه وأصله ئەمە پێناسەی ابن جزەری لە نەشرە مجلد یەک لاپەڕەی 239 بۆ تەجوید ئەمەیە هەموو پیتێ بگەڕێنیتەوە بۆ مەخرەجی خۆی ئەو برایانەی کە سەوت ئەکەن بۆ سەوت کەوابوو حەقی ئەم سیفەتەی نەدا ئەو برایانەی کە گۆڕانکاری لە لە مەخرەجی ئەضاد دەرئەچن دێنە خوارەوە بۆ مەخرەجی چی ضا کەوابوو چی بوو دەنگەکەی گۆڕا جاروای ماناکەش ئەگۆڕێت کەوابوو هەموو پیتێ بگەڕێنیتەوە بۆ ئەسڵی عەنین دەرەچەو مەخرەج وئیلحاقه بنظیره هەموو پیتێ کە لێرە مەد دوو حەرەکە خوێندە وریابە مەدی عارض للسکون لە ئایەتەکەی دووەمی شەر دوو حەرەکە بیخوێنە لێرە مەڵێ الحمد لله رب العالمین ئایەتی دووەم چی الرحمن الرحیم ئەمیان شەش یا چوار خوێندت ئەمیان بوو بە دوو نەخێر کەوابوو هەموو پیتێک هاوشێوەکەی چۆن بوو ئەمیش وا بخوێنە وتلطیف النطق به على حال صیغته ئینسان زیادە ڕەوی نەکا بە لطف زۆر لە خۆی نەکا تعصب بەکار نێنێ ئێستا باسیەکەم وکمال هیئتی من غیر اسراف ولا تعسف ولا افراط ولا تکلف ئیسراف زیادە ڕەویە تعسف هەر بریتیە لە دەرچوون لە ڕێگا بە زیاد یا بەکەم وەکو خۆی فەرمێ نە ئیفراط نە تەکەلف زیادە ڕەوی نەکەیت و زۆر لە خۆی شت نەکەیت بڕێ ڕێ لەسەر دێڕە شعرەکەمان دێڕ یەکەمانە فەرمێت والأخذ بالتجوید حتم لازم من لم يصحح القرآن آثم برا بەڕێزەکان ئەخذ یەعنی ئیشکردن بە تەجوید دوو شێوەمانەیە ئەو کەسێک کە قورئان ئەخوێنێ العمل بالتجوید کە قورئان ئەخوێنی کە تۆ ئەبێ چی بکەیت حتم بریتییە لە مرادفی چیە لازمەکەیە یعنی ما لابد لە لابد تۆ کە توانات هەیە توانات هەیە ئەبێ قورئان بە جوانترین شێوە بخوێنی بە یاساکانی تەجوید. لێرە خاڵێکە بێ والأخذ بالتجوید حتم خوێندنی قورئان فەرضی عەینە ئینسانی مسوڵمان بە جوانی بخوێنێت. ئەی وەکو دەرس وتنەوە تۆ بڕۆی شەرعی کەی لە مزگەوتێک و ئەم فەرضی کیفایە کۆمەڵێ لە مسلمانان پێی هەڵسن کافی بێت ئەوە لەسەر باقی مسلمانان تاوانەکەی کەوێت. والأخذ بالتجوید حتم لازم وەکو باسمان کرد تەجوید یعنی ئیتقانی قورئان جوان خوێندنەوەی قورئان یاسا جێبەجێکردن لە قورئان خوێندنەوە یاسای تەجوید مەبەستمە. حتم وەکو باسمان کرد کە ئەو شتێ لابد من فعله واجب ئەوەیە کە ئەگەر پێی هەڵنەسی گوناهت ئەگات. ما طلب الشارع فعله على وجه الحتم والإلزام بحيث يمدح فاعله مع المدح الثواب ويذم تاركه ومع الترك قد يعاقب لەوە چێ عقوبە بدرێت یان لەو چێ بەر شەفاعەتی خوای گەورە عەفوی کا بڵێم قەت هەندێکی معتەزیلە ئەڵێن يعاقب. لێرە کەوابوو خوێندنی قورئان و ئیش پێکردن بە قورئان ئیبن جەزەری ئەفەرمێ شتێکی حەتمیە لابد منه نابێت دەستی لێڵگری نابێت تەرکی کەی. من لم يصحح القرآن آثم ئەوەی قورئان بە صحیحی نەخوێنێت. جیاوازی چییە براکانم؟ من لم يجود القرآن لەگەڵ من لم يصحح القرآن هەردووکی هاتووە بەڵام شێخ ئەیمەن فەرمی ئەمەیان بە خەتی خۆی بینی من لم يصحح القرآن یا وازی پێتەڵێ ئەگەر بڵێ هەر کەسیە ئەگەر وتی من لم يجود القرآن آثم ئیثم بریتیە لە تاوان و أن يعمل ما لا يحل له ئیشێک بکەی بۆت نەبێ بیکەی حەڵاڵ نەبێ ئەوە ئیثمە ئیثمیش عقوبەی لەسەرە. جا لێرە ئەگەر وتی من لم يجود هەر کەسێ قورئان بە تەجوید نەخوێنێت تەجوید وەک خودتان ئیظهارە ئیخفایە مەدە ئەو یاسانەی کە لە ماوەی دەورەکەی خوێنی لای مامۆستاکە دەورەت گرتووە ئەڵێ تاوانباری. بەڵام من لم يصحح القرآن آثم ئەوەی کە قورئان بە صحیحی نەخوێنێت صحیحی قورئان یانی مانا هەڵە نەبەخشێت. یانی چی من ئا لێرە ئەم مەسەلە زۆر تێنەگەشتم لێی ئەڵێ مامۆستا من زۆر تێ ئەڵێم براکانم ئاگاتان لە یەک خاڵی هەمووتان یاساکانی تەجوید ئەم پرسیارە من لە ئەحمەد دەکەم زامەیزانێ چوار شتی نەبێ هەمووی یاسای زبانی عەرەبی عەرەب چۆن قسەی کردو ئەمە ئەو چوار شتە چییە؟ یەک درێژکردنەوە، عەرەب کاتی خۆی کە خۆیان قسەیان کردووە نەیوتە بۆ نموونە جاء زید لەگەڵ خۆیان قسەیان کردە ئەمە تایبەتە بە خوێندنەوەی قورئان و جبریل عەلەیهی سەلام وا بۆ پێغەمبەر خوێندێتی سەڵات و سەلامی خوای لەسەر بێت. ڕوونە؟ دووهەم درێژکردنەوە ناڵێم مینگە وریابن چونکە مینگە ئەسڵە لە میم و نوونە نات نەیبێ نییە ئەسڵەکەی نا کە یەک حەرەکەیە وەکو قیاسێک. بەڵام درێژکردنەوەی کە من ئەڵێم چی لەمما عەممە عەممە ئەم درێژکردنەوەی مینگە تایبەتە بە قورئانەوە عەرەب وتوێتی عەممە بەڵام درێژی نەکردەوە. سێم سەکت كلا بل ران على قلوبهم كلا بل ران ئەمە تایبەتە بە قورئان عەرەب نەوەساوە لەسەر حەفە. چوارەم تەغەنی بە قورئان تەغەنی بە قورئان چیە کاتی ئێستا تۆ بۆ نمونە چی ئایەتێکە خوێنجا الحمد لله رب العالمین ئەوان کە قسەیان کردووە ئەوە قسەی نەکردووە وانە ئەوە ئەو خوێندنەوە و دەنگ بەرزکردنەوە و ئەوەی کە ئێسە خۆتان لە تەرتیل و تیلاوەی قورئان ئەیبینن. باقی شتەکانی کە چییە؟ باقی شتەکانی تر یاسای عەرەبیە. کەوابوو تۆ ئەگەر قورئانت خوێند بۆ ئەو کەسانەی کە توانایان نییە، غەیرە عەرەبن، ناگەنە مامۆستایەک، قورئان بخوێنن من لم یصحح القرآن آثم لە قورئان بخوێنن صحیح بوو تاوانبار نییە بەڵام صحیح نەبوو تاوانبارە با هەر کەسێک بێت. ئەڵێ مامۆستا یعنی چی؟ ئەڵێم بەڵام بۆ کەسانەی کە توانایان هەیە ئەتەوێ قورئان بە ئیجازە بخوێنی کاتێ تۆڵێ من کاکە قورئان لای مامۆستا خوێن بۆچی ڕۆشوی پێت خۆش نەبێ مامۆستاکەت وردکار بێ لەگەڵتا بۆ چونکە تۆ ڕۆشوی فێر بووی کاکە ناخۆشە برای وایە احتمالە بڵێ کاکە من ئیجازەم تەواو کردە دوای تو گوێی لێ ئەگری تەماشاکەی یعنی شایستەی ئەو قسە نییە کە بڵێ من کاکە چکەڵی بە سەنەد وەرم گرتە یعنی من لە عهدی پێغەمبەر صلی الله علیه و سلم چۆن خوێنەداوە من قورئان وا خوێنم. کەوابوو لێرە شایەتەکەی من ئەوەتانێ ئەگەر بڵێ من لم یجود القرآن ئەوە بەڕاستی بۆ مامۆسای قورئان بۆ تەلەبەی قورئان کە ئیجازە وەربگرێ بێ بۆ تحقیقە بیخوێنێ بەڵام من لم یصحح ئەو کە کاتە صحیحی قورئان ئەوەتانێ مانا نەگۆڕێ حرف پیت نەگۆڕێ. کەوابوو لێرە ئێمە ئەمە یەک شت بەم برایانەی خۆم بڵێم ئەویش ئەوەتانێ کە عەکسی صحیحی چییە؟ هەڵەیە خەتە. کابوو ئەو کەسی ئەیەوێ لای مامۆستا بخوێنێ ئەیەوێ ئیجازە وەربگرێ ئەوێ ئیجازە بدا ئەبێ یاسای تەجوید جێبەجێ بکا گینا گوناهێکا کە لە تواناتا بێت. ئێ ئەو کەسەی کە توانای نییە ئەو کەسەی کە عەرەب نییە ئەو کەسەی ناگاتە مامۆستا ئەو کەسەی پیر بووە ئەو کەسەی خوێنەواری نییە بەڵام ئەتوانی عەن خوێنەواری مەبەستم یعنی ئاستێکی بەرزی هەبێ ئەو کاتە قورئان ئەخوێنێ بۆ خۆی عما يتساءلون عن النبأ العظیم تۆ ناتوانین پێ بڵێ کاکە وەڵا قورئانەکە مەخوێنە گوناهتەگات چۆن خەڵ لە قورئان دوورە خەیتۆ ئەو کاتە ئەڵێم کاکە چونکە قورئانەکەی صحیحە هەڵە کەلیمە ناگۆڕێ ئێستا باسیەکەم هەڵە چیە کەوابوو عەکسی صحیحی لەحنە. لەحن چییە براکانم خوشکەکانم؟ لەحن یعنی لادان. حتی علەما ئەڵێن ئەلحان، ئەمانەی کە گۆرانی بێژەکان پێڵێ ئەلحان، ئەو دەنگ بەرزکردنەوە و لارکردنەوە و شتێ لەحنی پێوتە کە دەنگ لار ئەکەنەوە. کەوابوو لەحن یعنی لەحن لە قورئان یعنی الخطأ فی قراءة القرآن. بە هەڵە خوێندنەوەی قورئان. ئەمیش ئەبێتە دوو بەشەوە. بەشێکی پێوترێ لەحنی جەلی یعنی ئاشکرا ظاهر. لەحنی جەلی و ئاشکرا چییە؟ بریتییە لەو هەڵەی کە یان مانای کەلیمە بگۆڕێ ئەو کاتە بەچی مانا ئەگۆڕێ؟ بە پیت گۆڕین. من پرسیارێ لێوەکەم ئێستا کەلیمەی کەثەرە تۆ ثائم بۆ بکە بە چی؟ سین ئەڵێی کەسەرە ماناکەی تەواو گۆڕی ماناکەت گۆڕی یا جار هەر مانا نادا کەوابوو بە خەلەل کەوتنە مەعنای ئایەتۆ یان وشە یان لە ئیعرابی ئیعراب یعنی فەتحە و ضەمەدان ئێستا تۆ ڵێی صراط الذين أنعمت عليهم. فاعلەکە گەڕێتەوە ئەنعەمتە خوایە صراط ڕێگای ئەوانەی کە تۆ نیعمەتت ڕەشتۆتە سەریان استغفر الله بیکەی بە ئەنعەمت و ماناکەی گۆڕێ کوفرە ئەیگەڕێنتەوە بۆ خۆت کە متەکەلیمی ئەنعەمت و کابوو لێرە حتا هەڵەی ئاشکراکانیش ئێستا من عامی مزگەوتەکە لەو مزگەوتە بخوێنە نەخوێنەوارەکان کاتێ بڵێ چی إياك بە فەتحە وت إياك استغفر الله هەم ماناکەیە گۆڕێ هەم هەڵەیەکی جەلیە عەشایەرێکیش پێتە زانە کاکە وا ناخوێنرێتەوە کابوو هەڵەی ئاشکرا بریتییە لەو هەڵەی کە فەتحە و ضەمە بگۆڕی یان پیت بگۆڕی کە ماناکەش بە گۆڕینی پیت ئەگۆڕێ. ئێ ئەی هەڵەی خەفی، شاراوە، ئەو بریتییە لە بۆ نموونە من مەدێک درێژ ناکەم و سوء بکەمە سوء ئیخفائی نون ناکەم ڕوونە؟ ناڵێم ئەن فی ئەنفسکم ئەڵێم فی ئەنفسکم نەمەدەکەم درێژ کردو بەڵام بڵێم فی ئەوە هەڵەیە ئادێ بڵێم یەکێکتان بڵێم هەڵەی فی ئەنفسکم چی ئەحمەدیان فی ئەنفسکم کە مەدم نەکرد مەدەکەی نەکەم هەڵەی کام حەمەدیان مەدی فی ناکەم ئەڵێم فی ئەنفسکم فی ئەنفسکم دوو هەڵەی خەفی تیایە یەکێکیان مەدم نەکرد یەکێکیان ئیخفام نەکرد بەڵام وتم فی ئەنفسکم هەڵەی جەلی تیایە هەڵەکە چییە؟ وتم فی ئەنفسکم هەڵەی ئاشکرای تیایە مانا ئەگۆڕێ چییە؟ یا یەکم نەخوێن فی بە کەسرەی عین وەفات بێ فعلی ئەمرە ها ئەحمد گیان فی بە کەسرە فی یا عین وەفات بێ قی یا عین خۆت بپارێزە. کەوا بۆ ماڵی جەرێ ماناکە گۆڕیا بەڵام وتم فی ئەنف فی ئەنفسکم دوو هەڵەی خەفیم کرد یەکێکیان مەدم نەکرد یەکێکیان مەد طبعا بە ڕیوایەتی ئەوانەی کە چوار حرەکەی خوێن نەگینا بەر لە مەدی منفەصلە توانین بە دوو حرەکە بیخوێن فی ئەنفسکم دووەمیان کەوا بوو چی بوو ئیخفای نونم لە فاء نەکرد کەوا بوو بەڵام ها ئەو نمونە جوان خۆ ئێستا ئەو نموناتە سەر زبانەوە کە بڕتم فی بکەم بە فی ئەبێ بە فعلی ئەمر وەلەو لاشە حرفێکم لابردووە ماناکەش گۆڕیا کەوا بوو هەڵەی. خەفی ئەو هەڵانەیە کە تۆ یاساکانی تەجوید یانی خەلەل ئەکەوێتە چی؟ جوان خوێندنەوەی قورئان نەک مانا گۆڕین نەک پیت گۆڕین جەمالیەتی قورئان بەو شێوەی کە جوانە کە ئێستا تۆ برانێک کە الحمدلله جوان قورئانە خوێن و تەجویدیان خوێندووە سەیر ناکەن کێ دەنگی خۆشە. ئێستا خەڵکێک کە لە تەجوید نازانێت کەسێ بۆی بلەرێنێتەوە وانی ئێستا من کە زۆر کەڵتە بیسم زۆر برا و مامۆستاوانە کە قورئان خوێن فەرم صحف إبراهيم وموسى. خۆ مەدێکی چی ئەگەوە مەدی طبیعی هیچ لە دوایەوە ناتە بەس چیەکە وموسى. چەند درێژی کردو شوێنی نییە نە سەبەبی مەداتووە ئەلیفێکە و تەواو مەدی تەبیعیە ئەوە لێر ئەو ئەوەی پێ خۆشترە بەو شێوە بخوێنرێ بەس تۆ کە تاالبی علم بیت گوێی تۆ ئەوەی لەلا خۆشە کە بە جوانی قورئانەکە بخوێنێت. بۆیە ئیبن جەزەری کە خوێنەری قورئان ئەکاتە سێ بەشۆ ئەڵێ بەش یەکەمیان المحسن المأجور چاکارێکی پاداش کە ئەجر و پاداشی لەسەر وەرگرێ ئەو کەسەیە کە یەتی بالقراءة على وجه المطلوب کە یاساکانی تەجوید جوان جێبەجێ ئەکات لە کوێ ئەوەسێ لە کوێ صفات و مەخارجی بە جوانی کە وەکو باسمان کرد تەجوید جێبەجێ کە هەمانە المسیء الآثم نا کەسێکی خراپ کارە و تاوانباریشە ئەتوانێ قورئان خوێندنەکەی خۆی جوان کا لە توانایەتی بەڵام ئەڕوا گوێی ناداتی هەر یعنی بە کوردەواری خۆم بڵێ لا مبالات بە ویستی خۆی خوێنێ هەڵە ئەکا پیت ئەگۆڕێ حەرف ئەگۆڕێ کە توانای هەیە و ئەیگۆڕێ تاوانبارە بەڵام بەشێکیشیان کە مەعذورن ئەوەیە کە بە پێی توانای خۆی قورئان ئەخوێنێت یا عەرەبی نییە یا مامۆسای دەست نەکەوتووە بەڵام چی بوو هەوڵ ئەم ئەم یان چییە هەڵەی ئاگا هەڵەیەک ناکا مانای قورئان بگۆڕێت عذری هەیە ناتوانێت یاساکانی تەجوید جێبەجێ بکات بڕێنەوە سەر دێڕەکەمان ئەڵێ والأخذ بالتجوید حتم لازم لازم من لم يجود القرآن آثم من لم يجو يصحح القرآن آثم باسمان کرد بۆ ئامە لێرە قسەیەکی زۆر گرنگە لأنه به الإله أنزلا وهكذا منه إلينا وصلا لأنه به اللي باسەکە باشە بۆ ئینسان گوناهی ئەگەر ئەگەر قورئان بە صحیحی نەخوێنێتەوە هایسە کابرا تۆ عیبی نەڵێ چی لە جای مستەقیم ئەڵێ مستەقیم هەر مستەقیم مانای نییە سینە کرد بە صاد تا و کرد بە چی بە طا مستەقیم ئەمە مانا گۆڕینە حرف گۆڕینە ئەم تەجویدە لأنه به الإله أنزل بۆیە برا بەڕێزەکانم ئینسان تەحەدوث بە نیعمەتی خوا نەک غرور استغفر نەک ڕیا نەک عجب نەک سمعە تەحەدوث بە نیعمەتی خوا کە کاتێ تۆ شەهادەی سەنەدی تەیە لە قورئان خوێندنەوە ناوی ئەوەڵی کە تۆی ئاخر ناوی ئەڵڵایە خوای گەورە قورئانەکەی بۆ جبریل خوێندە جبریل بۆ پێغەمبەر صلی الله علیه و ئەمە گەورەترین شەهادەیە کە جێگای فەخرە بۆ مسوڵمان وانە یان خۆزگە بە مامۆستایانی ئێمە محامەکانمان تێگەشتن قانونی وەضعی بۆ بخوێنەوە بڵێن کاکە ئێمە بۆ نایخوێن و حرمەتی بگرین هەر قانونە مخالفەی قانونی خوا بێ لا ئێمە هیچ ڕێزێکی نییە ئێمە یاسای خوا بۆی ناردوین ئەوە نەک ئینسان جاری وایە احتمالە تۆ حافظی قورئانیش بە کاتێ لێبان گۆڕە احتمالە و کەسێک کە وابێتە لە خۆیەوە هەیبەتێکی زیاتری لە لای تۆیە نەخێر ئەمە لأنه به الإله أنزل بەم تەجویدە به عن بالتجویدی خوای گەورە دای بەزاندووە وهكذا منه إلينا وصل بەو شێوەش بە سەنەد گەشتوەتە ئێمە ئەمە بەس تەنها قورئانە لە عەهدی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم چۆن خوێنراوە تەنانەت ڕەسمەکەشی چۆن نووسراوە تا ئێستا لەسەر عەرز هەموو زبانەکان کە هەموو وڵاتەکان کە مسلمانی تایە هەر هەموو قورئان خوێنەکانی وەکو خۆی خوێنێت. وهكذا من الله إلينا وصل بەو شێوە لە خوا گەشتە ئێمە. ئێ باسم کرد وهو أيضا حلیە التلاوە وزینە الاداء والقراءە باسم کرد وتم تیلاوە ئەدا قراءە لەگەڵ یەکە کۆ ببنۆ تیلاوە بریتیە لە ذکری ڕۆژانەی خۆ جزی ئەخوێنی نیو جز ئەخوێنی چەند ئەخوێنی ئەدا بریتیە لە خوێندن لە لای مامۆستا و شێخەکەت قراءە هەردووکیانی لەبەرەوەی تەجوید بریتیە لە ڕازاندنەوەی جوانی قورئان خوێندنی ڕۆژانەت و قورئان خوێندنت لەلای مامۆستاکەت و قورئان خوێندن لەگەڵ هاوڕێکەشە کە مذاکرەیەکە کە هەر پێوترێ قراءە. پاشان ئەفەرمێت ئێمە کە ئەممان زانی بزانین براکانم خوشکەکانم مەراتبی قورئان خوێندن. پلەکانی سێ بەشن، یەکەم التحقیق، دووهەم التدویر، لای ئەمە کە حەدریش نووسراوە لە بەرچاوتان، سێم الحدر. تحقیق ئەم سیانە ئاگاتان لێ بێ بە هەر سیان ئەوترێ تەرتیل. من نقل ناکەی جنابت؟ نە ئەخر هەر ئەمە نییە؟ دوای ئەمەت ببردایە نەمزانی. داوای لێبوردن کەڵەو مامۆستا محەممەد دەڵێ وەڵا ئەم ڕسمانە لە لای من نیە دەست خۆش بێ. خوا مۆفەق بکا یا ڕەبی. هەبووی کاو من هەندێک شتم لەسەر ڕسمەکە شەرح کرد دایەوە دەرنەکەوتو داوای لێبوردن نەکەم ئەگینا بتان لای خۆم هەبوو لەبەر چاو. کاو من ئەمەوێ بڵێم برا بەڕێزەکانم خوشکەکانم مەراتبی قورئان ئەگەر بە تحقیق بێت تحقیق بریتە لە خوێندنەوەی قورئان باطمئنان و إخراج كل حرف من مخرجه کاتێ هاتی بە جوانی چونکە بۆ کاتێ ئەبوو موسا پێگوێی زانی پێغەمبەر صلی الله علیه و سلم گوێی لە قورئان خوێندنەکەی بۆ وتی پێغەمبەری خوا بمزانایە گوێم لێ ئەگرتی وا بۆم ڕازانی تۆ عین لەم خوێندەم باشتر کەوابوو ئینسان جاری وایە تۆ مراجعە ئەکەی بۆ خۆت بەڵام لە کاتی بەرنوێژەکەتە لە مراجعە بە دەقیقترێ خوێنی لای مامۆستاکەت احتمالە لە بەرنوێژەکەش بە دەقیقتر خوێنی بۆ چونکە لەوێ احتمالە لە بەرنوێژەکە بیرت لە لای حفظ بێ بیرت لە لای کۆمەڵی شت هەبێت لێرە کەوابوو چیە تحقیق بریتییە لە پێدانی هەموو حەرفێ حەقی لە صیفەت و لە چیە لە مەخارجە کەوابوو القراءة باطمئنان وإخراج كل حرف من مخرجه ئەوە تحقیقی پێ بەڵام هەوریا بن بارسیان وتێ تدویر هەندێ لە علەما پیان وتێ عفوا ترتیل ترتیل هەندێ لە علەما ڕەیان وایە ئەو ڕیوایەتانەی کە مەدەکانیان شەش حەرەکەیە وەکو وەرش و حەمزە ئەڵێ کەوابوو درێژترین مەدە ئەمە تحقیقە ئەوانەی کە چوار حەرەکەن مەدەکانیان ئەوە تەدویرە ئەوانەی کە دوو حەرەکەن وەکو قالون لە ڕیوایەتێک وەکو ئەبو جەعفەر وەکو ڕیوایەتی حەفص لە زیاداتی طیبە وەکو یعقوب وەکو ابن کەثیر ئەمانە پیانەوتێ حەدر کەوابوو چی بوو تۆ یاساکان جێبەجێەکەی حەدر مانای وانە قورئان بە سەری ئەخوێنی بەڵام یاساکان جێبەجێەکەیت حرف تێکەڵ ناکەی سە برای واڵە چی جعلنا ئادێ پێم بڵێ هەڵەکەم لەکوێیە جعلنا برا بەڕێزەکەم تۆ لامەکەت نەیەڵا لەبەر سەریع خوێندنەوە جعلنا کە و ناوێ سەریعەکەت کاریگەری لەسەر تێکەڵکردنی پیتا بێت تەدویریش حاڵەتێکی وەسەتە لە بینی تحقیق و لە بینی حەدرە وەسەتە. ئێ ڕۆینە سەر پێناسەکەتان بۆ دووبارە ئەکەمەوە. پێناسەی تەجوید چییە؟ وهو اعطاء الحروف حقها من كل صفة ومستحقها. بریتییە لە هەموو پیتێ حەقی خۆی بدەی. وتمان حەق چییە براکانم؟ حەق بریتیە لە سیفەتە لازمەکان. سیفەتی لازم ئەو سیفەتانەن کە لە پیت جیا نابنەوە. کاتێ من ئەڵێم ئادەی برا بەڕێزەکانم پیتەکانی ئیستعلا چییە خوشکەکان؟ تۆ ئەڵێی خص ضغط ئەڵێم باشە ئەمە یەعنی چی خص ضغط قض ئەڵێ ئەمە مامۆستا ئەڵێم هەرە من تێناگەم ئێوە خوا لێت ڕازی بێ تۆ وتت استعلا ئەڵێ ئەم پیتانە استعلان ئەڵێم باشە استعلا مستحقە بەچی ها مستحقە بەچی تۆڵی تەفخیمی کەی دەنگەکە قەڵەوکەی کەوابوو مستحق ئەوەیە کە ئەم حرفانە چۆنێتی خوێندنەوەکەی شایستەی چین ئەوە مستحقەکەیەتی وە هەندێکیش لە کتێبە بەرچاوتان ئەکەوێ ئەڵێن مستحق بریتیە کە لە ما یترتب علیها کاتێ تۆ ئەڵێ ئەم پیتە پیتی تەرقیقە ئەڵێم چی یعنی ئەم قسە چی لەسەر دائەمەزرێت ئەڵێ مامۆستا کەوتم تەرقیق ئەڵێم ریح کەوتم تەفخیم ئەڵێم قریە مریم ڕە رمضان ئەڵێم ئەلیف ئەگەر حەرفی ئیستعلایی لە دواوە هات قەڵەوە وانی ئەڵێ هم فيها خالدون خالدون خا ئێ باشە ئەگەر ئەوە کابوو چی بوو کەوتت ئەگەر ئەلیف ئەگەر کەوتە پاش حەرفی ئیستعلا عەفوەن کەوتە پاش حەرفی ئیستعلا خاکە لە پێشوات ئەم ئەلیفە چییە ئەڵێم چییە تەفخیم ئەڵێم تەفخیم مانە چڵە قەڵەو ئەبێت ما يترتب عليه چۆن تەرکیب ئەکرێت ئەو کاتیش دەڵێ تەرقیق ئەمە پیتی ئیستیفالە کەوابوو قەبە قەڵەو نایخوێنی تۆ کەوابوو وهو إعطاء الحروف حقها من كل صفة ومستحقها هەموو پیتێک کاتێ ڵێم پیتە کاکی گیان ئێستا برای وایە کاتێ بۆ نمونە پیتێکی قەلقەلە ئەخوێنێت کە قەلقەلەی ناکات. یا پیتێکی غەیرە قەلقەلە بۆ ناڵێ چی؟ وأولئك هم المفلحون مفلحون. ئێمە پیتی قەلقەلە نەبوو، ئەمە حەقی سیفەتەکەت نەدا، وایە کە نابێ قەلقەلەی کەی. ئەوە لێرە شایەتمان بۆتانێ کە سیفەت حەقی خۆی بدەیتێ و پیتیش حەق و شایستە مستحقە بەچی ئەوەی بدەیتێ. کە ئەڵێ ما حەفە ئیستعلا، ئەڵێ مامۆستا ئەبێ هەواکە بەرەو سەرەوە بڕوا، بەشێ لە زبانت بەرز بێتەوە، دەنگەکە قەڵەو بێت، سەدای لە ناو دەمتا هەبێت، ئەمەتانێ. وهو إعطاء الحروف حقها من كل صفة. ئەو كلە خەریک بوو لە بیرم چێ، برایەک بیرم خاتەوە. من كل صفة. تۆ لێرە مەڕێ مەڵێ لێرە صفەتێک، چونکە ئێوە صفاتان خوێندووە ئێستا ئەزانن. ئەهدێ با پێکەوە باس بکەین، بڵێم ئادی پێم بڵێن صفەتی دال، صفەت چەند صفەتی تیایە؟ دال دال یەکەم ئایا فحثه شخص سكت دالی تیا بۆ؟ نەخێر مامۆستا دالی تیا نییە. ئەی باشە فحثه شخص سكت ناوی چی ئەم پیتانە؟ صفەتی چین؟ فحثه شخص سكت. ئەدێ لە بیرم چێکتان پێم بڵێن مامۆستا مە هەمسە. ئەڵێم هەمس یانی چی؟ ئەڵێ هەوا لەگەڵ پیتەکەی دەرئەچێ. فحثه ئەڵێم دالی تیا؟ ئەڵێ نەخێر. کابوو دال چییە؟ جەهرە. دال جەهرە. کابوو دال نابێ هەوا دەرچێ، نایە بڵێم لەم یەلید د د هەوا نابێ لەگەڵێ. کابوو بێ صفەتی چی؟ صفەتی جەهر لە دالە هەبێ. لەم یەلید وەلەم یولد. دوو ئەم صفەتە ئەجد قەتین بەکەت چییە؟ ئەمە حرفی چی بوو؟ شدەیە. شدە مانای چییە؟ نابێ حرفەکە درێژکەمەوە. کابووە بێ لە دالە چۆن نابێ هەوای لەگەڵا بێتە دەرۆ، نابێ دەنگیشی درێژ بکێتەوە. پیتەکانی ئەجد دالەکە ئەجد و قەتین بەکەت. سێ خص ضغط قض دال نابێ بە قەڵەو بخوێنم، نابێ بڵێم دا دا دا. بۆ؟ لەبەرەوەی لە پیتەکانی قەڵەو نێڵم چی؟ دە دە. لم يلد ولم يولد الحمد ناڵێم الحمد الحمد. بۆ؟ کاو ئەمە صفەتی یەکەم جەهر بوو، صفەتی دووەم شدە بوو، صفەتی سێم استفال بوو، صفەتی چوارەم قەلقەلەیە دا لە بیاگام لە قەلقەلەکەی دێ. کاو من كل صفة ومستحقها. ئەڕۆینە سەر ورد كل واحد لأصله. هەموو پیتێ بگەڕێیتەوە بۆ ئەسڵەکەی، یعنی بۆ مەخرەجەکەی، بۆ شوێنی خۆی. ئەوە حەقیقەتە وەکو باس مەگەستە تۆ پێیتی ئەضاد نەختێ بیەنە خوارەوە ئەبێ بەچی ئەو ماناکەی گۆڕێت و پیتەکەی شەگۆڕێ. من جارە من ئیشارەت پێ کردووە مەکاکە پیتی ضاد ماناکەی بگۆڕە بیکە بەوەکەی تر کەڵێم ضل یان گومڕا بوو لە ڕێگە لایدا، هەندێک جار بە معنایەکی تواوە. بەڵام کاتێڵێم ضل ضل یعنی چی؟ بەقا وانە اللهم رب السماوات السبع وما أضللنا. بەڵام کاتێ با شەیطانەکەم وما أضللنا أضللنا ئەمیان بۆ گومڕاییە. کابوو ورد كل حرف لأصله پیت بگەڕێیتەوە بۆ مەخرەجی خۆی. واللفظ في نظيره کاتێ من قورئان ئەخوێنم پیتەکانی استعلا واللفظ في نظيره كمثله مەدەکان هەمووی وەک یەک درێژکەمە، مەدێک دوو نەبێ مەدێ چوار، لەسەر مینگەیە زۆر نەوەسم و لەسەر مینگە یەکەم وانە من الجنة والناس لەسەر جنە چەند وەسام بە ناس سەر ئیدامە سەریە ئەو پیتە قەلقەلەکەم هەمووی کاتمان چەند ماوە؟ دەی وڵا ئینشاءالله کابوو ئینشاءالله لێرە کۆتایی. ورد كل حرف لأصله واللفظ في نظيره كمثله. کەوابوو مەدم خوێندووە هەمووی ئاگام لێ بێت. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. کابوو چوار چوار چوار، ئەمیان دوو نەبێ ئەویان چوار ئەویان شەش، ئەمیان مینگەکەی حەقی بدەم ئەویان مینگەکەی کورت کەمەوە، ئەمیان قەڵەو کەم ئەویان قەڵەو نەکەم. بە تایبەتی لە ناوەڕاست کەلیمە زۆر برایە لە بیرێکێت و حرف قەڵەو کە اتخذ اتخذ خلق خاکە قەڵەوە وریای قافەکەش بە لێرە مەڵێ خە، لەوێکە مەڵێ لە قافەکەش بڵێ چی قۆ، قافەکە تاو بەڵام خاکانی خالق خالق. کابوو لێرەکە حەقی استعلا دێ لە بیرت نەچێ لە حرفەکەی کەش بیدەی. مكملا من غير ئەوە هەڵەیە ئەو شینە مكملا من غير ما تكلف. یا مکملا بە کەسرە خوێن تۆ ئەو کەسێک کە قورئان خوێنێتۆ بە کاملی بیخوێنە بەبێ تەکلیف باللطف في النطق بلا تعسف. باسم کرد لە ماوەی پێناسەکەی ئیبن جەزەری ئینسان بە لطف زیادە ڕەوی مەکە زەخت لە خۆت مەکە. وانە وەکو باسم کرد ئێستا جاری وایە کە ئەڵێ وەڵا ئەو پیتە مەدکە مەدەکە ئەڕوات وانە؟ وجاء ربك والملك وجاء. درێژە کاتۆ ئەمە تعسف و زیادە ڕەویە. کابوو مەبەستم لەمە لە ماوەی شەرحەکە ئەمە شەرح کرد پێشم خست. باللطف في النطق بلا تعسف. تعسف علماء فەرموون چیە؟ تعسف بریتیە لەوەی کە تۆ لە ڕێگا دەرچی یا کورت هەڵی بێنی یا زیادی. کە زەمەن وتم کەلیمەی فی یا ئەکەی مەخوێنە فی بەبێتە فعلی ئەمر. مەدیش لە حەدی خۆی درێژ مەکەرەوە. من مینگە لە خۆی زیاتر درێژ مەکەرەوە. مەڵێ مەدم کرد. درێژم کرد. کەسرە مەکە بە یا. مەڵێ ئینە ئینە. ئەو ئیدخالی پێوتێ من لە ڕۆژێکی کەی شەڵامانە باسەکەم. هەمانە ئیدخال هەمانە کورت هەڵیێنان. واز لە یایەکێنی کاتە کەسرە کەسرێکە کا بە یا. کابوو تعسف بریتێ علەما فەرموون بەبێت تەدەبور لە ڕێگە دەرچوون بە کورتەڵێنان یا زیادە بکەن. ئیفرات و تەفریت. خەڵکی وایە نە تەساهل ئەکاتەوە و وایە زیادە ڕێکە. وليس بينه وبين تركه إلا رياضة امرئ بفكه. يعني لبيني تۆ علمی تەجویدە تەنها ڕیاضەیە. ڕیاضە خۆ ڕاهێنانە. ئەسلی کەلیمەکەش ڕاضە یەڕوض لە زمانی عەرەبیە. ئەڵێ بۆچی بەکاریان هێناوە؟ بۆ ئەوەی کە وشترێک ڕایانە هێنا ملکەچ و زەلیل بێ بەدەست مناڵێک و ڕیاضەیان پێ ئەکرد. ئینا وشترێک یان ئەسپێ مناڵێک چۆن ئەتوانێ ئاوا بەو شێوە کە سایەقی بکات و بهێنێت و بیبات. کەوابوو ڕیاضە ڕاهێنانە بەچی؟ گوێگرتن لە شریک، گوێگرتن لە مامۆسا، دەرسوێندن لە لای مامۆسا، زۆر دووبارە کردنەوەی. گوێگرتن هەر جار شێخەکەت بۆ بخوێنێ، سەماعی کە، هەندێ جار عەرضی کە لەسەریەت و تۆ بۆ ئەو بخوێنە. وليس بينه وبين ترك إلا رياضة امرئ بفكه. بفكه يعني بفمه. بەشێکی هێناوە وەکو علەما فەرمێ ئەماذا من إطلاق الجزء والمراد به الكل. جزئێکی هێناوە مەبەستی هەر هەموویەتی. بەڵام یەک کەلیمە ئاگاتان لێ زیاتر مکەممەلەن براکانم ئەگەر بە فەتحە خوێنتانە خوشکەکانم مکەممەلەن بە لەفظەکە ئەوتری ئەو لەفظانەی کە تۆی خوێنی بە کاملی بیخوێنەوە. یعنی چی کاملی؟ عن حەقی صفەت و مەخرەجەکانی بدە، یاساکان جێبەجێ بکە. ئەوە چی مکەمەلەن؟ ئەوەی کە لە دەم تۆ دەرەچێت دەگەڕێتەوە بۆچی ئەو لەفظانە. بەڵام مکەمل خۆتی کە تۆ قورئان ئەخوێنی هەوڵ بدە بە کاملی مەخرەج و صفاتی حەقی بدەیت. پرسیار مامۆستا من ئەلێرە ئەوەستم هەر برایە خوشکێکە ئیتر گوێ لە پرسیارەکان بگرێ لە خزمەتانم. أقول قولي هذا واستغفر الله لي ولكم. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. أو إن شاء الله في كوشينا خزمتي أو پرسیاری و برا خوشکانی کە پرسیاریان کردووە. بسم الله. مامۆستاگیان بیخوێنین. ئەڵێ حرەکە ئەم برا بەڕێزەما ئەڵێ بێ زەحمەت مامۆستا حرەکەی پیتەکانی قەلقەلە چییە؟ حرەکەی پیتەکانی یەو حرەکەی قەلقەلە لە کاتی سکوونە سیفەتەکەی دەرەکەوێ. ئەوە ڕاستە هەندێک کەس وتوێتی چی بۆ تەماشای حرەکەی پێش خۆی بکە، بەڵام ئێمە ئەو ڕەئیە بە مەرجوح ئەزانین. ڕەئی ڕاجح تاوەتە سکوون بێ، نە فەتحە بێ، نە ضەمە بێ، نە بۆنی فەتحەی لێ بێ، نە بۆنی ضەمەی لێ. هەندێک وتێتی نا پیتەکانی پێش خۆی چی حرەکەی بی با بۆنی ئەوەی لێ بێت، ئەگینا ئێستا بۆ نەقاد حرفی پێش خۆی فەتحەیە، دالەکە سکوونە، چونکە قەلقەلە لە کاتی سکوونە دەرەکەوێت. خەلق لامەکە چییە؟ سکوونە. صفەتی هەمس لە پیتی تا لە وشەی یەتەقون دەمێنێتەوە لە هەموو صفە، ئەمە صفەتە لازم ئەمێنێتەوە. بەڵام کە ئەڵێ هەمس یعنی هەوا لەگەڵ دەرچوونە کە من بڵێم شتەکەی چیە یە نەتبیست کەوتەڵم یەتەقون یەتەق تەکەواتم تاکەم خوێند و هەمسم کرد ئەو کاتە چییە دەنگەکە ئینجا ئەبیسی من کاتێ وەڵام ئیا ئیاک بە دەرچوونی هەواکە حەقی کافەکە دەم و ئینەکە ئەخوێنیت و ئەبیسیت. ئەگەر ئەڵێ ئەگەر ڕا تەکریری پێ نەکەی چۆن دەتوانیت دەری بڕیت؟ ناتوانم. تەکریر سیفەتی ڕائە لەرینەوەی سەر زبانە موبالەغەی نابێ لێ بکەی موبالەغەت لێ کرد ئەبێ بە تەکرار ڕا زۆر دروست ئەکرێ سیفەت نەبوو پیت نامێنێت کابوو سیفەتی تەکریر ئەبێ هەبێ وەکو ئیبن جەزەری ئەفەرمێت یەکێ لە قسەکانی مەبەستی لەوەی ئەڵێ ئەم سیفەتە بۆیە ناونراوە تەکریر لەبەرەوە خۆت لە تەکرار بپارێزی وریابن لتجنب مەبەستی پێی نییە تەجەنوبی تەکریر بکەی لە دووبارەکردنەوەی ڕا نەڵێم الرحمن الرحیم ئەڵێم الر الر هەمووتان بڵێن الر سەر زبانت باش هەستی پێکەی ئەلەرێتەوە بەڵام مبالغەی لێ مەکە با نەبێ بە الر ڕ. ئەڵێ مامۆستا گیان سورەتی فاتیحامان بۆ بخوێنە زۆر خوێندومە بەڵام هەر لەبەر دڵی ئەم برایەشی خوێنم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم غير المغضوب عليهم ولا الضالين. نەموت ئامین لەبەرئەوە ئامین بەس لە نوێژە ئەوتری ئەمە خاڵێ دووەم بۆ وەسام لەسەر صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم لەبەرئەوە بزان براکان لە ڕیوایەتی حەفس ئەمە یەک ئایەتە ئێمە زۆرمان خۆشم لەوە چێ جاری وایە لەبیرمانە چی ئەڵێکەم ئەڵێم صراط الذین انعمت علیهم دوای ئەڵێم غەیری نابێ لێرەوە دەست پێ بکەینەوە ها بینتانە مەجروری چە غەیری ئەوە لە ڕیوایەتی غەیرە لە ڕایەتی ترە ئەوە بدایەتی ئاەتێکە غەیری لەوێ قەیناکە بەڵام لە ڕایەتی حەفسە نابێت لەوێ دەست پێکە یەکە ناناسم نەما لە کۆتایەکە ئۆسم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم اینجا ئەگەڕێمەوە غير المغضوب عليهم ولا الضالين. و ئەشتوانی بە یەک نەفەس بیخوێنی ئەو برا خوشکانەی کە نەفەسیان تەواوە. مامۆستا دە جۆر قراعەمان هەیە واتە جۆری خوێندنەوە ئایا پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام بە کام جۆر خوێندویەتی یان بە هەموو جۆر جبریل عەلەیهی سەلام بە کەڵێن ئەمە ئەڵێم قراءات العشر ئەمە خۆی حەوت حەرف بووە دوای لە کاتێکە باسیەکەین حەوت لەهجەی عەرەب بووە گۆڕانکاری لە ئیعراب ئیسە بۆ نمونە ئەڵێ موسا هەر موسا بە سێ شێوە خوێندوێتی موسا موسى پێوتێ ئیمالەی سوغرا موسێ ئیمانکە لە ڕوایەت وەرشەڵێ وبالآخرة وبلا نەقلی کرد ئەلیفەکەی درێژ کردەوە ڕاگەی تەرقی کرد وبالآخرة ئەمە هەمووی بە سەنەد هاتووە چۆن ئێستا لە وڵاتی خۆمانە ڕیوایەت حەفز لە عالەمە جگە لە جەزائیر و مەغرب ئەمانە ئەوانە وەرش و قالوون نەخوێنن ئەمە بڵاو بۆتۆ هەمووی ئەمانە بە سەنەد هەر هەمووی سەنەدەکانیان متەواترە. بۆیە جاری وا بۆ ئیمامی عومەر بینێتی ئیمامێ بە شێوەی قورئانی خوێندووە ئەم وانەی بیستۆ وەساوە تا نوێژەکەی تەواو کردە بردێتی بۆ لای پێغەمبەر صلی الله علیه و پێغەمبەری خوا مە قورئان وا خوێنێ پێغەمبەری خوا فەرمی با لێی ببیسم جا فەرمیەتی بە ئیمامی عومەر تۆش بیخوێن لای میسێ فەرمی بە هەردوو شێوەکە بۆم دابەزیوە. ئەم برا بەڕێزانە خوشکانە هەندێک پرسیارەکەن احتیمال ئەگان لە دەرزەکانی پێشوو نەبێ ئەڵێ ئایا حروفی استعلا لە کاتی دەڕوون هیچ کامیان خەڵەوترن؟ بەڵێ باسمان کرد حروفی استعلا لە ئەوانەی کە بەقوەترن ئێستا ئەوانەی کە چی بوون تەماشاکەن و دواتر ئینشەڵا لە دەرزی داهاتر دواترێ خوێنین حروفی استعلا هەمان هەم استعلا هەم ئیطباقە. وەکو صاد، ضاد، طاء، ظاء. قەڵەوی پیتێک بۆ پیتێکی تر ئەگۆڕێ ئیشەڵا لە شوێنی خۆی باسێکم. ئەم برا خۆشەویستم ئەڵێ مامۆستا کاتێ ئیشمام لەسەر پیتێکی قەلقەلە دەکەین چۆن بیکەین؟ ئیشمام بۆ ئەو حرفانن کە بەڵەمە ئەخوێنرێتەوە کە بە ضەمە خوێندمەوە بۆ نمونە ئەڵێم چی؟ نستعین نستعین ئیشارەتەکەم وەکو وایە بڵێم نستعین و نستعین و بۆ ئەوەی کە لە عەرەب ئەوەتانی یوڕا ئەبینرێ بەس دەنگی نییە پیتێکی قەلقەلە کە ئەگەر بێت و من قەلقەلەکەی بخوێنم ئەو کاتە بە سکون ئەوەسم لەسەری کە سکونەکەم قەلقەلەکەم تاو کرد ئیشارەت بە ضەمەکە ئەکەم بۆ نمونە یەخلوق کە ئەڵێم یەخلوق ڕوونە قسەکەم کە قەلقەلەکەی چکە سکونەکە ئەم بە تەواو بێ پیتەکە تەواو بوو ئیشارەت بە ئیشمامەکە یەکەم یەخلوق یەخلوق ئیشارەتم پێ کرد بێ دەڵێم ئەم کەلیمە کۆتایەکەی عەرەب ئیشارەی کۆتایەکەی ضەمەیە. هەر ئەم پرسیارانە وانە تەواو ئەڵێ جیاوازی چیە لە بینی پیتەکانی ئیستعلا و پیتی مفەخەم؟ پیتی ئیستعلا صیفەتە بۆ ئەو حەوت پیتەی کە خوێنمان خصە ضغطین قیض هەشت پیتە حەوتەوانە خصە ضغطین قیض حەوت پیتە بەڵام تەفخیم من بە تۆڵێم ئادەی مستحقی پرسیارت لێ ئەکەم ئەڵێم ئەحمەد گیان مستحقی پیتی ئیستعلا چیە؟ ئەڵێ بێت تەفخیم بکرێت. تەفخیم ئەو مستحقەیە بەڵام ڕا حرفی ئیستعلا نییە بەڵام کە فەتحەی لەسەر بوو تەفخیم ئەکرێ. کەوابوو ئیستعلا تەطبیقکردنی پیتەکانی ئیستعلا بە تەفخیم ڕا ئیستعلا نیە لە کاتی فەتحەیە تەفخیم ئەکرێ یان لامی لەفظی جەلالە کە فەتحە و ضەمەی لە پێشەوە بێت. نا ئەم پرسیارە ئایا زۆر جار پرسیارمان لێ کرد بە هەڵە قورئان بخوێنین تاوانبار دەبێت بڵێ بە هەڵە خوێندنەوە با مانا پیت نەگۆڕێت قاری یاسای تەجوید قەینا جێبەجێ نەکات بەڵام با پیت نەگۆڕێت و فەتحە و ضەمەش هەڵە نەکات چونکەوە مانای قورئانەکە بە هەڵە ئەداتە گوێی خەڵکە خوا پەنامان بدات. ئەڵێ ئایا مامۆستای بەڕێز پرسیارێ من لە مامۆستام بیستووە ئەڵێ پیتی ضاد بە دال ئەخوێنەوە ئەوە دروستە ناوەڵا دروست یانمانە ئەگۆڕێ بەڵام ئەوانە زانی بۆ لەبەرەوەی لە کۆتایی زبان یان لە کۆتایی ودنادا لە دانیان لە پێشەوە لێدا بۆ یەکەونە هەڵەوە ئەڵێ وەلە دالین بەڵام لە کۆتای وەلە وەلە ضالین نضرب نەڵێم ندرب ند ئەوە دالە. لەسەر سیفەتی تەکریر و دوورکەوتنەوە لە زۆر دووبارەکردنەوەی ڕا. بەم پرسیاری نەکەڵێت بەڕێزان بێزەحمەت پرسیارەکەم بگەیەنن پێشووتریش پرسیم کۆمەڵێ تێبینی لەسەر سیفەتی تەکریر و دوورکەوتنەوە لە زۆر دووبارەکردنەوە من ئەمە پێشتر باسم کردووە ئەگەر مەبەستی ئەوە بێت زبان مەخرەجی ڕا برا بەڕێزەکانم خوشکەکانم ئەم لاو ئەو لای زبان بەرز ئەبێتۆ ئەو ناو بۆشایی چاڵ ئەبێت ئەگەر ئاوا بیدەم لە بەشی پێشۆی ئەدنای زبانم، تەڕەفی زبان لە پێشۆ، بیدەم لە مەڵاژووم، لە ڕیشکی دانەکانی پێشۆم، ئەو کاتە نیە دووبارە بوونەوە دووبارە نابێتەوە، ڕا سیفەتی تەکریری ئەمێنێ، لەرینەوەی سەر زبان، بەڵام ڕاکە دووبارە نابێتەوە، زۆر ڕا دروست کەم بڵێم چی؟ ئەڕ، ئەو کاتە ئەڵێم ئەڵ، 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 ئەڕ، ئەوەتانێ، بەڵام ئەگەر زبانم ئاوا تەخت بگرم ئەڵێم ئەڕ، ئەوە تەکرار دووبارە ئەبێتەوە ئەڵێ بە تەمرین کردنیشتان زاڵ ئەبێتە سەریە. ئەڵێ. پرسیارێکم بۆ مامۆستا، ئایا خوێندنەوەی قورئان بە تەجوید فەرزی عەین بێ؟ ئاخر خوێندنەوەی جیاوازە. من کە قورئان خۆم بۆ خۆم ئەخوێنم ناتوانم بم بە مامۆستا، ئەبێ خۆم سەح بیخوێنم. بەڵام وتنەوەی فەرزی، وتنەوەی کە تۆ ئایا هەموو تاکێکی مسوڵمان ئەبێ بزانێ پێناسەی تەجوید چیە لوغەتەن و ئیستلاح و ئیخفا چیە و ئیدغام چیە و غونە چیە و وانیە ڕەوم چیە و ئیشمام چیە، وانیە؟ تاکی مسلمان ئەمە واجب نیە لەسەر تاک تاکی مسلمان، خەڵکێکی زۆری خوێنەواری نییە، بەڵام ئەوەی کە توانای هەیە با قورئانەکە جوان خوێنێتەوە. خوێندنەوە ئیش پێکردنی مەبەست لە ماڵە بۆ خۆت قورئانە خوێنی ئەبێ بە سەحیح بخوێنی، بەڵام وەکو ببی بە مامۆستا و دەرس بڵێیت و ئەمە فەرضی کفایە، نەک هەر قورئان خوێندن، باقی علمەکانی علمی فقه. ئایا تا هەموو تاکێکی مسلمان بێ فەقیه بێ؟ نا، ئەبێ ئەوەنە فەقیهمان هەبێ کافی بێ بۆ ئومەتەکە. حەرەکەی مەدەکان کۆمەڵێ بە ئەڵێ چۆن ئەی پێویت، کۆمەڵێک وتیانە بە کردنەوەی دەست و بەستنی یەک دوو سێ چوار، بەڵام لەمە بەهێزتر ئەوەتانێ کە حەرەکە بە حەرەکە بژمێریت، ئە ئە ئو ئو ئی ئی، یەک دوو حەرەکە یەک پیتە، یانی کاتی ئەڵێم ئە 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 ئەوە چوار حەرەکەیە، وجاء ئەوە چوار حەرەکە. اینجا باشترین شتیش لە مامۆستاکەت ABC بە سەماع. ئەڵێ حروفی قەلقەلە گەر سکون نەبێت ئەبێت بە قەلقەلە؟ نا، حروفی قەلقەلە لە کاتی سکونە بە ڕوونی ئیشارەتی پێ کردووە کە ابن جەزەری خوێنمان لە دەرزەکەی پێشتر مامۆستا گیان. قسەیەکی زۆر جوان ئەڵێ ئەلیف لامیم بۆچی بە ئەلیف لامیم دەخوێنێتەوە بۆ بە یەک وشە و بە ئەلەم ناخوێنێتەوە؟ زانن بۆ؟ لەبەرەوەی پێغەمبەر صلی الله علیه وسلم وا خوێندێتەوە، لەبەرەوەی جبریل وا خوێندێتەوە. ئەمە ئوسلوبێکی تازە بوو قورئان دایە گوێی عەرەبە تەحەدا ئەکات ئەم قورئانە لەم پیتانەیە. ئەوەشە بۆ یەکەوە بوو قسەیەکی جوان لەبەر سەنەدەکەی پێغەمبەر وا خوێندێتی صلی الله علیه وسلم. ئەفەرمی مامۆستا گیان ئەمە چ کتابێکە لە ژێر دەستایە؟ وەڵای ئەمە کتابێکی دیاری کراو نییە، لە ماوەی دەورەکانە کە لە زۆربەی شارەکان وتومانە تۆ توانیومانە بە جەمعی. من هیچ قسەیەک ناکەم ی خۆم بێ، ئەو پرسیارە خوا خێری بنووسێ هەر کەسێک کردوێتی، لەبەرەوە ڕۆژە ڕۆژان نەڵێن کاکە وەڵا خوا مامۆستا ئەم قسە هی شێخ ئەیمەنە و ئەم قسە هی شێخ عەلی ضەباع و ئەم قسە هی ئیبن جەزاری، هیچی خۆم نییە. هەموو علمەکانی کەش هەرچی ئەڵێمەوە قسەی خۆمی تیا نییە، حتا گلەیم لێ کرا زۆر کەوتیانە باشە مامۆستا خۆ تۆ هەر هیچ نا، پیاکە من چیم خەڵک قسەی منی بۆ چییە؟ تۆ قسەی منم بۆ چییە؟ من چیم تاوەکو بڵێم وەڵام من وا ئەڵێم؟ من لە بابەتەکە عەقیدەکان، لە باسی میراتەکانە، لە باسی بیوعە، لە هەر بابەتێ لە سیرەیە قسەم کردووە، نەقلی قسەی زانایانەکەم و ئەوانیش بە پاڵپشت بە قورئان و حەدیسی صحیح و فهمی سەلەفی صالح. برا بەڕێزەکان و خوشکەکان لەم تەجویدە نەگەڕێنەوە بۆ ئیمامەکانی پێشوە کەوینە هەڵەوە، لە تێگەشتنمان بۆ قورئانی سوننەت نەگەڕێنەوە بۆ فەهمی سەحابە کە قورئان لەسەر ئەوان دابەزیە کەوینە هەڵەوە، کە فەوضا دروسە بێ ناشگەینە نەتیجە. بۆ ئەوەی بگەینە نەتیجە دائیمە نەبێ ئێمە مەرجەعمان فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول، بزانم خوا و پێغەمبەر صلی الله علیه و سلم بە تێگەشتنی ئەو سەحابانە حەدیسەکانی پێغەمبەر چیان وتووە. ئەو کاتە و کەسانی مەنهەجیان تەواو نییە حەدیسی بوخاری بۆ یەنێتەوە ئەڵێ کاک کێ ڵێ سەحیحە، ئەگەر بوخاری نەبێ ئەڵێ خۆ لە بوخاری نەهاتووە، ئایەتی بۆ یەنی تۆ تەویلی مانای ئایەتەکە ئەکات. جاری وایە تۆ قسەی سەحابەی تۆ کاکە خۆ حجە نییە، بەس خۆی ئەگەر قیلەیەکی دەست کەوێ ئەیهێنێتەوە بە حجە. بەڵام مەنهەجی سەلەفی صالح قورئان و سوننەت بە تێگەشتنی سەلەفی صالح ئینسان ئیسراحەت ئەکات. ئینجا لێرە کەوا بوو مامۆستا گیان دوو سێ پرسیار ماوە کۆتایی پێ ئینشاءاللە. نەخوێندنەوەی شەدەیان زیادکردن نا، نەخوێندنەوەی شەدە نەقسی پیتە مانا ئەگۆڕێت. زیادکردنی شەدە لە زمانی عەرەبی من یەک شت بەم برایانەی خۆم بڵێم تەماشاکەن کاتێ ئەڵێ فەسەڕە لەگەڵ فەسەڕە دوو مانای جیاواز، کاتێ ئەڵێ فەریحە لەگەڵ فەڕەحە دوو مانای جیاواز، کاتێ ئەڵێ سەدەقە خۆی ڕاستی کرد، کەڵێ سەدەقە کەسێکی تری باوەڕی بە کەسێکی تر هەبوو، ماناکە زۆرە گۆڕێت. ناوە هەڵەی جەلیە پی حرف زیادکردن یا کەمکردن. ئەڵێ نەبر نەبر نەخێر نەبر والله اعلم هەڵەی خەفیە نەبرکردن. لە هەندێ شوێن مەدەکان زۆر درێژ دەکەنەوە ئایا ئەوە ئاسایە؟ نەخێر مەد باسمان کرد ئینسان نییە نابێت تەکەلف بکات و زیاد بکە چۆن واو لەگەڵ ضەمە جیا بکەینەوە شتێکی زۆر جوانە ئێستا باسم وتم خمەڵێ برافکەڵم إياك نعبد وإي ئەوە کردم بە واو ضەمە بریتییە لە نیو واو نعبد الحمد لە کوردەواری خۆمان بۆ تەلەبە کە فێریەکان بڵێن یەک دوو ناڵێی دوو یەک دوو نحم الحمد نعبد ناڵێم نعبد هە هەموومان ئێستا بڵێن الحمد ئەڵێ مامۆستا ئەوە هەڵەیە کەوابوو ناڵێم نعبد نعبد آه. دێڕی ئەخیرمان بریتی بوو لە چی؟ وليس بينه وبين تركه یەعنی لیس بین التجوید و ترکه لە بەینی تۆ و تەرککردنی تەجوید یعنی ئینسان کە دەست لە تەجوید هەڵگرێ چەند قورئان خوێن بووی ماوەیەک دەستی لێ هەڵگرە وردە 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 ئەو توانات نامێنێ هیچ قورئان مەزانە ڕیاضە بکە هەوڵ بدە لای مامۆساکەت فێر ئەبیت وليس بينه بين التجويد وبين إلا رياضة امرئ بفك فك أمتاني وانیە چناکەتە یەعنی بەڵام لە دێڕە شعرەکە بۆ شعر بفەکی هێناوێت وەکو باسم کردەمە پێی وترێ اطلاع الجزء والمراد به الكل بەشێکی هێناوە بەس مەبەستی دەمتە بە زبانت بە دانەکانت ڕیاضەکردن خۆ ڕاهێنان و دووبارەکردنەوە و گوێگرتن لە شێخەکەت و خۆت خوێندنەوەی. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.